هاوشێوەی ناوچەکانی تری هەرێمی کوردستان ماوەی چەند مانگەکە کارتی نیشتیمانی لە قەزای کلاری ناوەندی داریگرمیان بۆ هاوڵاتیان دەردەکرێت بەڵام هاوڵاتیان لەوە بگرێن کە هەمانگی لە نێوان دام و دەستگاکانی حکومەتی هەرێم و حکومەتی ناوەندا نیە بۆ دەرکردنی ئەو کارتە هاوکات دەستکی شوێنی دەرکردنی کارتی نیشتیمانیش گرفتێکی ترە ڕوبەڕووی هاوڵاتیانی و دەڤەرە بۆتەوە من خۆم نفوزم کلارە لە کلار دانشم و خێزانیشم نفوسی زەواجم کرد خێزانیشم نفوسی جەلەولایە بەڵام لە جەلەولا دایدکراوەتەوە بەناوی دایەتی کفری من لە جەلەولا ئیتر ئەمە کێشەی دروست کردە بۆ من لە ڕاستیە ینی من ئەمەوێت تەزیق جنسیە بکەم و خێزان بخەمە سەر خۆم بەڵام شتە ناکرێت لەوێ ئەڵێن کەلار با تەڵە بێکم بۆ بنێرێت من ئەی کێشەم نیە وەتاک ئەینێرم بەڵام کەلارەوە تا لێل ئەو دارە ئەڵێ ئیش ناکەم سەر ڕایەوەی کە کابینەکانی کەمە بۆەوەی کە کارمەندی کەمترە لە چاو دانیشتوانەکەی وە ئەگەر سەری جێگەکەی بگەن جێگەکەی بچووکەوە دواتر سرە نووسینەکەشی ئەنی هاوڵاتی هەیە ئێستا ناوی نووسیەوە مانگی دوانزە سری دێت ئەمە ئەتوانرێ چ لە ڕووی کارمەندەوە چ لە ڕووی بیناوە جێگەکە باشتر بگرێ و کارمەندی باشتر وێدابین بکرێ بەڕێوەبەری فەرمانگەی کارتی نیشتیمانی لە کەلار نایشارێتەوە کە جێگەکەی ئەوان شیاو نییە بۆ دەرکردنی کارتی نیشتیمانی بەڵام لەم قۆناغەدا لەو جێگە باشتریان دەست نەکەوتووە هاوکات هۆشداری دەدا ئەو هاوڵاتیانەی کە لە پاش ساڵی 1993 ناو و نازناویان گۆڕیوە لە ئێستادا کارتی نیشتیمانیان بۆ دەرناکرێ ڕاست ئێمە لە قاتی یەکەمە بەڵام ژێرزەمینە شوێنەکەمان تەسکە بە حەقەت جێ گەورەکەمان هی ئەوە نییە باشتر وایە قاعایەکی گەورە بواە هەم بۆ ئێمە هەم بۆ هاوڵاتی ئیشەکانمان بەباشی بە جوانی بە ڕووپێکترە چوو بەڵام خۆزانین لە مۆزعای ئێستا لەمە باشتر بۆ ئێمە نەبوو داوامان کرد شوێنێکی باشتر هەبێ شوێنێکی گونجاوتر هەبێ بەڵام بە حەقەت نەبوو بۆ یە ئێرەمان لە هەموو شوێنە پێ باشتر بوو لەم کاتدا لە ئێستا ئەوەی کە ئیشی بۆ نەکرێ هەموو هاوڵاتێک ئیشی بۆ کرێت تەنها چەند هاوڵاتیەکەیە کە ئیشی بۆ ناکرێت لە دوای نەوە سێوە حکومەتی عێراق لە ڕێگەی مدیریەتی خۆمانەوە سەروی خۆمانەوە ئەوەی کەسێک کە ناوی گۆڕیوە موالیدی گۆڕیوە لەقەبی گۆڕیوە ئیشی بۆ ئەکرا لەوێ ئەتوانی گۆڕانکاریەکە بکات لە سجلەکە بەڵام لە هەرێمی کوردستان ئێمە لە ڕێگەی محاکممەمان کرد لە ڕێگەی حاکمە بەڕێزەکان دادۆرە بەڕێزەکان لێوە ئیشمان بۆ کرد لە دوای نەوسێەوە ئەوەی ناوی گۆڕیوە موالیدی گۆڕیوە هەروەها لە قەبی گۆڕیوە لە ئێستا لەم سیستەمە ئیشی بۆ ناکرێ و ئێمە بە نووسراوی ڕسمی ئاگام سەری خۆمان ئاگادار کردێتەوە لە چارەسەرکردنە ئینشاءەڵا گرفتەکانی بەردەم دەرکردنی کارتی نیشتیمانی لە دەڤەری گەرمیان لە کاتێکدایە کە ئەو کارتە لە داهاتوویەکی نزیکدا جێگەی تەواوی بەڵگەکانی تری هاوڵاتی بوون دەکرێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان